سڵاوتان لێبێت ئەم بەرنامەی دەروون دروستی بەردەوامیدانە بە بەرنامەی پێشوو کە باسمان لەو پەشێویە دەروونیانە کرد کە خاوبوونەوە و ڕاهێنان ئەتوانێ یارمەتیدەریان بێ و بە کرداری ئەتوانن بیبینن. ڕاهێنانی خاوبوونەوە یارمەتیدەری جەستەمان ئەبێ لەو کاتەی کە فشاری دەروونی و دڵەڕاوکێمان هەیە بتوانێت لەو گرژی و سترێسە ڕزگاری ببێت واتە بکەوێتە بارێکی ئارامییەوە. ڕاهێنانی زۆر هەن کە لە بواری چارەسەرکردنی دەروونییە هاوکات لەگەڵ دانیشتنە دەروونییەکان بە ئەنجام ئەگەیەنرێت کە یەکەمیان هەناسەدانی دروستە کە ئێمە چۆن بتوانین هەناسەدانی دروستمان هەبێت و هەروەها دووەمینیان کە گرژبوونی ماسولکە و خاوبوونەوەیەتی کە زیاتر بە Progressive Muscle Relaxation بەناوبانگە و کەسەکە فێر ئەبێت چۆن جەستەی گرژ بکاتەوە و پاشان خاوبوونەوە بە ئەنجام بگەیەنێت. جۆرێکی دیکە کە زۆرینەی خەڵکی لە یوتیوب و تۆڕە کۆمەڵایەتییەکان ئەیبینن و بە زمانی کوردیش خۆشبەختانە هەیە، خاوبوونەوەی ئاڕاستەکراوە، واتە کەسەکە لە ڕێگەی بیستنی ئەو دەنگەی کە پێی ئەڵێت و ئاماژەکان وەرئەگرێت و خاوبوونەوە لە جەستەیا ڕووئەیا، جگە لەوەی کە جۆرێکی دیکە لە ڕاهێنانەکان ئەوەیە کە کۆمەڵێک ڕاهێنانی زهنی و هزری کەسەکە بە ئەنجامی ئەگەیەنێت هاوکات لەگەڵ ڕاهێنانەکانی خاوبوونەوە. میوانداری بەڕێز مامۆستا هیوا عەبدوڵڵامان کردووە کە ڕاهێنەرن لە بواری یۆگا، بە کرداری پێمان ئەڵێت کە کام جۆرەی ڕاهێنانی خاوبوونەوە ئەتوانێ یارمەتیدەر بێت لە چارەسەرکردنی ئەو پەشێویە دەروونیانەی کە ڕاهێنانی خاوبوونەوەیان پێویستە. ئەو ڕاهێنانانەی کە لە خاوبوونەوەیە پێویستە بە ئەنجامی بگەیەنین کۆمەڵێک وردەکاری هەیە، بۆ قسەکردن ئەچمە لای بەڕێز مامۆستا هیوا عەبدوڵڵا کە ڕاهێنەرن لە بواری یۆگایە. سپاس بۆ قبوڵکردنی میواندارێک. سپاس بۆ ئێوەش. خاوبوونەوە ئەوەی کە پێی ئەوترێ relaxation ئایا چ کاریگەرییەک لەسەر جەستەی مرۆڤ دروست ئەکات کە ئێمە پێویستمان بێت؟ خاوبوونەوە وا ئەکات کە تۆ لەشت update بێتەوە جارێکی کە ئەچێتەوە سەر ئەو ئەسڵەی خۆی بە گرژبوون بە بەوەی کە تۆ ماسولکانت گرژە بێت سیستەمی دەماریشت گرژە بێت وا ئەکات تووشی قەلەقی و سترێسە بی و ژیانی ڕۆژانەت هەمووی لێ تێکەکە بۆ نمونە خەو لێ تێکە هەناسەدان لێ تێکە خۆراک لێ تێکە ئێمە بە خاوبوونەوە توانین ئەمانە بخینەوە سەر ئەستی خۆی بخینەوە سەر ئەوەی کە چۆن لە لەشمان بە هاوسەنگی ئیشەکە ئەمە توانین بە خاوبوونەوە ئەمە ئیشەکانی جەستەی خۆمان ڕێکەینەوە. ئەو ئەسڵی خۆیە چییە؟ بارێکی تایبەتە؟ ئایا ئەزموونی ئەکەین؟ ئەسلی خۆت ینی لێرە مەبەستم ئەوەیە کە تۆ خواردن ڕێکە بێتەوە کۆی کە خواردن ڕێک بێت نەک یان کە هەیە گرێکە تووشی گرژبوونە بێ یا کەم خۆرە بێت یان زۆر خۆرە بێت یان ئەڵێت مەعیدەم تێک چووە هەستەکەم بە جۆرێک هیچ ئیشتیهای هیچ شتێکی نییە کە خچتۆ ئەسلی خۆت ئەوەیە کە خواردنە ڕێکە بێتەوە ئەی کاتی کە برسیتە نانت بۆ خوێ و باشە خۆی بە هەمان شێوە بۆ لایەنەکانی تر خەوت ڕێگە کاتەوە وات لێکات تۆ لە کاتی خۆتا بخەوی و لە کاتی خۆشیا هەستی بەڵام کاتێک کە گرژە بیت سەیرکی خەوت لێ تێکەچێ. وایە زۆر کەس ئەڵێ شەوانە زۆرم پێ ئەچێ تا خەوم لێ ئەکەوێ هەر بیر ئەکەمەوە. زۆری پێ ئەچێ تا ئەخەوێ بۆ نمونە کە خەوی ئەزڕێت وایە. کە خەبەری بێت و خەوی لێ ناکەوێتەوە. باشە ئێستا کەواتە ڕاهێنانەکانی خاوبوونەوە کە ئێمە ئەمان بێت کە دواتر بە کرداری نیشانی بینەرانی ئەیەین یارمەتیت ئەیا لە ڕێککردنەوەی خەو لە ڕێککردنەوەی خواردن کە زۆر گرنگە ئەی چالاکی جەستەیی کە زۆر باسی لێوە ئەکرێت بۆ کەمکردنەوەی دڵەڕاوکێ و ئەو ترس و نائارامیەی کە هەیە سوودی هەیە ئایا ئەتوانین بڵێن ئەو ڕاهێنانە جەستەییانەی کە لە کاتی خاوبوونەوەیا بە ئەنجام ئەگەیەنرێت لەگەڵ ڕاهێنانی هەناسە وەرگرتنەکەیا یارمەتی کەسەکە ئەیات؟ خۆی لە ڕاهێنانە پاکێجێک هەیە یانی تۆ ناکرێت بەس بێی خاوکردنەوە بکەیت ناکرێت ئەبێ سەرەتا چی بکەیت جوڵە جەستەیەکان بکەیت هەموو جوڵە جەستەیەکان بکەی ماسولکانە ڕاکێشی باشە و پاشان بچیتە سەر ڕاهێنانی هەناسە بە هەناسەکانت لەش تەنزیم بکەیتەوە و پاشان لە دوای هەناسەدان ئەنجا بچیتە سەر خاوبوونەوە یعنی تۆ ناکرێت من بمەوێت لەشی خۆم خاوکەم یەکسی ڕاکەم. لە پاڵکەوتنە تەمینە خاوبوونەوەکان کەم نا ئەبێ سەرتا جوڵەکان بکەی و پاشان هەناسە بکەی و پاشان کەواتە ئامادە باشی پێویستە. بەڵێ بەڵێ ئامادە باشی پێویستە بێ خۆت حازر کەی بۆ مەبەستە و ماسولکەش خاو نابێتەوە تا گرژی نەکەی گرژت کردەوە کاتە خاوبوونەوە ڕۆیە و ئێمە شتێکمان هەیە لە یۆگایە کە هەموو کەس دەبێت کە یۆگای کرد بەمەیا بڕوا بابەتی جوڵەکانە کە ئێمە پێوتێ ئاسانە لە ئاسانەکانە ئەبێت تەحملت هەبێ و بمێنیتەوە و ناکرێت تۆ چەند ڕاهێنانێک بکەی بڵێ ئەمە دووبارەیە نایکەم خۆی ڕاهێنان یعنی دووبارە بوونەوە جوڵەیەکە تۆ دووبارەیەکەیتەوە ئەمە ڕاهێنانە ئەبێت تۆ بەردەوا ئیدامەت هەبێت لەسەری ناکرێت هەفتەیەک بیکەی بڵێ ئیترەوە من کردم ئیسفادەم لێ نەکرد. جوڵە جەستەییەکانی کە لە ڕاهێنانەکانی یۆگایا هەیە چ جیاوازییەک لە کاریگەرییەکەی هەیە لەوەی کە گەر کەسێک بە پێ ڕۆیشتن یاخود هەر وەرزشێکی تر بکات ئایا کاریگەرییەکەی لەسەر جەستە و بە تایبەتی بۆ کەمکردنەوەی دڵەڕاوکێ جیاوازترە؟ بە دڵنیاییەوە توانین بڵین بەڵێ چونکە بۆ تۆ جوڵە وەرزشەکانەکە ئێستا زۆر کەس لە چێ لە جیما یاریەکە ڕاضیە چێ ڕاضیشی کاکە جیاوازەکەی چییە خۆ لەوەی هەمان تەکنیک و وەرزش بێت تۆ لە یۆگایەکەیتەوە لە یۆگا ئاگایەکەت فراوانەکە بەوەی کە هەمیشە بیرتەخاتەوە ئەڵێت تۆ ئاگات لە هەناسەکەت بێ ئەم جوڵێت کرد بەم شێوەیە هەناسە بە جوڵەکەی دوایتر بەو شێوەیە هەناسە بە بەڵام تۆ بێ ئاگای لە ڕاهێنانەکانی ترە بۆ نمونە لە gym یا لە هەر ڕاهێنانیکە تۆ بێ ئاگای میوزیکێک سەوتێکی زۆری راوەتەسێ و ئەم جوڵەکەکە بە بێەوەی بزانێت چی ئەەکە ئەمە ئەمە جیاوازێکە تۆ لێرە ئاگایت فراوانەکەی بەڵام لێرە ئاگایت پەرتە بێت ئەڕوات. زۆر باشە بۆ بینەرانیش ئەوانەی کە بینەری بەرنامەی پێشووتر بوون کە باسمان لەوە کرد چ کاریگەریەک دائەنێ ڕاهێنانەکانی خاوبوونەوە لەسەر جەستە و بە تایبەتی بۆ پشێویەکانی دڵەڕاوکێ و وەسواس و وە فۆبیا کە لە تاکەکانا هەیە بۆیە لێرە ئەمەوێت مامۆستا هیوا باس لەوە بکەی کە ئەو ڕاهێنانانەی کە ئێمە پێویستمان ئەبێ لەگەڵ ئەو تەمرینانەی کە لە بواری چارەسەرکردنی دەروونیا بە ئەنجامی ئەگەیەنین یەکێک لە چۆنە سەرەکیترین ڕاهێنانەکان کە ئێمە وەکو چارەسەرکاری دەروونی ئەیین بە کەسەکان هەناسە وەرگرتن و هەناسەیانەوەیە کە زۆربەیان گرفتیان هەیە ئایا لە کاتی بوونی دڵەڕاوکێیە هەناسەی مرۆڤ چی لێیەت و پێویستیشە چۆن ڕێک بکرێتەوە؟ زۆر باشە ئێمە گەر نەپچڕین لەسەر ئەمەیان پێویستە ئەمەیان بەسەرێک هەمووی باسکەین کاتێک کەسێک تووشی دڵەڕاوکێ و ترس ئەبێت ئیعازی مێشک دابەزێ بۆ ئەم مەنتقەیە بۆیە سیستەمی کۆئەندامی هەرست تێکەچێت لێرە گرژبوون ڕوئات ئێمە بێت بە ڕاهێنانەکانی یۆگا چی بکەین ئێرە چارەسەرکەین ئەم ماسوولکانی ئێرەمان کە گرژە بێت بیان کشێنین بۆی ئەمی ئازە بگەڕێنەوە ئێرە گرژ نییە بڕاتەوە مێشک خۆی چارەسەری خۆی کاتوە پاشان بە ڕاهێنانی دواتر کە ئێمەیکەین ئەو ڕاهێنانی کە لێرە ئاکرێت چییە؟ فشار خستنە سەر مەنتیقەی ناوکە و بە ئاگابوون لەم مەنتیقەیە کاتێک کە ڕاهێنانەکانەکەین وای لەکەین ئێرمان خاوەکەینەوە و پاشان ڕاهێنانی هەناسە گرنگترین شتەوەیە کە ئێمە بزانین چۆن هەناسایی هەناسەدانی ئێمە هەر کاتێک ئێمە تەرکیزمان کردە سەر هەناسەکانمان هێواش هێواش لەش ئارامە بێتەوە بەڵام نابێ هیچ کات ئێمە هەناسەدانمان بەدەم بێت لە یۆگا فێرمانەکە کە چی بکەین هەناسە هەڵمژین بە لوت بێت تەنها لوت بەکاربێنین دەم ئیشێکی هەیە دەم بۆ خواردنە لوت ئیشێکی هەیە بۆ هەناسە وەرگرتنە کاتێک کە تۆ خۆت ڕاهێنی بە لوت هەناسایی ئۆتۆماتیکی واکەی کە تۆ لەشت ئارامیکی کەواتە دانەوەکەشی بە دەم نەبێت هەناسە دانەوە دوو حاڵەتمان هەیە بۆ دانەوەی هەناسە چکە ئەوەنەی ئێمە بزانین لە بواری چارەسەری دەروونیە هەناسە وەرگرتنەکە بە لووت و دواتر دانەوەی بە دەم. ئێستا ئەوەی کە بەڕێزت باسی ئەکەی جیاوازترە؟ زۆر جیاوازترە چونکە لە لەو پسپۆڕی خۆتە لە بابەتە دەروونیەکانە هەمیشە وایان وتووە دەم هەناسە بکرێتە دەرەوە ئەمە خاڵێکی باشە بۆچی بۆ ئەوەی ئەو هەوایی کە لە ناو توایە زوو بێتە دەرەوە زوو بەتاڵ بێتەوە بەڵام بۆ ئارامبوونەوە پێویستە هەر لوت بەکاربێ چونکە هەتا درێژتر هەناسە کردنە دەرەوەت هەبێ هەتا درێژتر بێ لەش زیاتر ئارامە بێتەوە ئێستا توانین بەیەکەوە تاقی بکەینەوە چۆن وەری بگرین بەڵام چۆنیەتێکەی کاتێک ئێمە تەکنیکی هەناسە درێژەکەینەوە کاتێک درێژەکەینەوە پێویستە ورگمان. کە هەناسە وەرەگری ورگی بێتە پێشەوە وەکو میزەڵانە فوی تێکەی کاتێک کە هەناسە ئەکەیتە دەرەوە ورگت چاڵکەیت منطقەی ناوک چاڵکەی ئەمە چیەکات لە کاتی کردنە دەرەوەکەیە چاڵیکەیت بەڵێ گرژیکەیت یعنی ڕایەکەشی ماسکەکانی ورگە ڕاکە کە هەڵیەمژی نەنا کە هەناسە وەرەگری ورگ دێنیتە پێشەوە okay کە هەناساکەیتە دەرەوە ورگە ڕاکەش کاتە زۆرینەمان بە هەڵە هەناسەمان ناوە تا ئێستا ئەمە هەڵەکەیە ئەمە هەڵەکەی کە لێرە ئەمە خەڵک بەبێ هۆکار تووشی سترێس و گرژبوون نەبێت کە ئەوەیە هەناسەدانی ڕێک نییە. کەواتە گەر فێر ببین ئەتوانین لە کاتی ئاسایشا ئەو جۆرە هەناسەیە بێن یانی ئێستا بەڕێزت خۆت کە لەو بوارەیای بەو جۆرە من هەناسەی بەردەوام ئێستا بەو جۆرە هەناسەیە واو خۆ من سەرەتام وام نەبوو بەڵام خۆت ڕائەهێنیت ڕاهێنانە ڕاهێنان یانی ڕایت. کەواتە با ئێستا بە ئەنجامی بەڵێ بگەیەنین و بینەرانیش هەناسەی قووڵ بتوانن وەرگرە بیبینن بەس بەڵام سکت بەرزتر بەڵێ بێتەوانێ. ئەمە ئەمەوێ خاڵەکان باس کەم بۆ okay. ئەگەر یەکیش کەش کرد دوای ئێمە کردیوانێ بۆ شێوی بیکەن باشە. وتمان یەکەم هەناسەدان ئەوێ بە لووت بێ بە لووتیش هەناسە بکەینە دەرەوە دووهەم ورگمان ئەو جوڵەیە بکات کە هەناسەت وەرگرت ورگت هەستی بێتە پێ پێش بکەیت. بەڵێ هەناست کردە دەرەوە بچێتەوە ناوەوە سێهەم سێهەم کاتی هەناسەدانەتە بۆ نمونە کاتەکەی کە هەناسە وەرەگری ئەگەر بە چوار چرکە هەناسە وەرگریت ئەبێ بە چوار چرکەش هەناسە بکەیتە دەرەوە ئەگەر بتەوێت زووتر زیاتر ئارام بیتەوە چوار چرکەکە بکەیت بە هەشت چرکە ئەها درێژتر بێت بەڵێ ئەگەر بتەوێت زیاتر ئارام بیتەوە ینی بۆ نمونە کەسێک کەوێتە دۆخێکی زۆر شڵەژان و زۆر ئەوەوە پێویستیەتی زوو بێتەوە سەر خۆی پێویستە هەناسەکەی چەندێکی هەڵمژی کاتەکەی دانەوەکەی دوو ئەوە نەبێت ئەبەو شێوەیە okay ئەستا توانین ئەو سێ خاڵە تەتبیق کەین و زۆر ئێمە باشە ڕاهێنانەکە بکەین. وەستانەکە موشکیلە نییە چۆن دانیشتوویت؟ چۆن دانیشتووی کێشە نییە okay بەڵام بەس باشترین زۆر شت گرنگە لە کاتی هەڵمژینەکەیا بتوانی سکت بەرز ببێتەوە بەڵێ عادەتەن ئێمە چاڵ ئەبێتەوە. بەڵێ بۆی تەرکیزەکە زیاتر بێ okay گرنگە چاو بنوقێنیت. زۆر باشە. لەوەیە کەسێک ژمارەکەی دانراوە چەندانە بیان بەویستی خۆتە خۆتە بەڵام ڕێژەکەت بیر نەچێت ڕێژەکەی ئەوەیە گەر هەناسە وەرگرتن و دانەوە یەک کاتی هەیە بۆ نمونە بە چوار چرکە هەناسە وەرەگری بە چوار چرکەش هەناسە بکەرە دەرەوە ئەگەر لە دۆخێکی زۆر تووڕەبوون سترێس لەم دۆخەیە بوویت کردە دەرەوەی هەناسەکەت بکە بە دوو قات بیکە بە هەشت درێژتر بێت ئەگەر بە کورتی بتوانی باز لەو بکە ئەگەر لە دەمەوە بدرێتەوانێ ئەوش عینەن شت ئەو کاتی دانەوەکەی ئەو ئەبێ بەو ژمارەیە بێت. گرژی وینەکەش بە هەمان شێوە بێت. بەڵام لە ڕێی دەمەوە وا ئەکا کە ئێمە زووتر ئەو هەوای کە ناو وەرمان گرت و فڕینە دەرەوە. یعنی یارمەتیدەرە بۆی کە زووتر بەڵام باشتر وایە پەلەت نەبێ یۆگا نایەڵێ پەلەکەیت بۆی کە تۆ لە جوڵەکردنە لە ڕاهێنانکردنە ئەگەر تۆ پەلەت نەکەی ئۆتۆماتیکی وای لێست یانی لەشت update ی وا بێ کە تۆ بە ئارامی هەڵس و کەوت کەی. زۆر باشە من لێرەیا ڕاتەگرم ئەچینە لای ڕاپۆرتێک دەربارەی کاریگەری ڕاهێنانەکان و ئەو شڵەژانە دەروونیانەی کە چۆن خاوبوونەوە ئەتوانێ یارمەتیدەریان بێت. لە توێژینەوەیەکدا کە لە گۆڤاری Journal of Anxiety Disorders لە ساڵی 2007 بڵاوکراوەتەوە، دەرکەوتووە کە ڕایەنانی خاوبوونەوەی ماسولکە بۆ هەریەک لە پەشێوییەکانی پانیک، تۆقین و پەشێوییەکانی دڵەڕاوکێ بە گشتی کاریگەرییان دەبێت، ئەمە جگە لەوەی هەندێک جۆری تێڕامان بۆ تەنگەشەی پاش زەبری دەروونی و ڕاهێنانی گرژبوون و خاوبوونەوە بۆ وەسواس کاریگەرن هاوکات لەگەڵ دەرمانی دەروونی و چارەسەری دەروونی. ئەگەڕێمەوە لای مامۆستا هیوا، یەکێک لەو ڕاهێنانانەی کە ئێمە بەکاری ئەهێنین بۆ کەسانەی کە وەسواس و دڵەڕاوکێیان هەبێ، دڵەڕاوکێی کۆمەڵایەتی بێ یان دڵەڕاوکێی گشتی بێ، گرژبوون و خاوبوونەوەیە. ئینجا لە ڕاهێنانەکەشا پێویست دەکات کە تۆ پێشتر خۆت گرژ بکەیتەوە ئینجا خاو ببیتەوە. بۆچی پێویستە ئێمە بەر لەوەی خاوبوونەوە لە جسممان دروست ببێت ئەو گرژبوونە دروست بکەین؟ گرژبوونەکە بۆ ئەو کەسانەیە کە نازان خۆیان خاوکەنەوە بۆ نمونە تۆ لە حاڵەتی پاڵکەوتنا دانیڕی ئیعازەی تێ کە خاو بێتەوە بەڵام ئەوڵێ من چۆن خاومەوە نازانێت بۆیە پێویستە تۆ فێریکەی کە تۆ ماسوولکەی گرژکە و پاشان پێڵی خاوی کەرەوە خاوە بێتەوە کە خاو بۆ ترە زانێت دوایەوە چیەکە ئەو کاتە کە ڕاهاو لەسەرمە چۆن خۆی خاوکاتەوە پێویست ناکە ماسوولکەکەی گرژکە بەڵام پێویستە پێش خاوبوونەوە کشان لە لەشیا دروستکە بۆیە کاتێک کە ئێمە تووشی سترێس و ناڕەحەتیە بین مێشکمانی ئازیا بە کۆئەندامی هەرسمان ئەم ناوچەیەمان گرژە بێت. وایە زۆر کەس ئەڵێ ئازاری مەعیدەم بۆ دروستە. بەڵێ هەرسی تێکەچێ، خواردنی تێکەچێ، خواردنەوەی تێکەچێ، کاتەکانی لێ تێکەچێ، ئیشتیهای نامێنێ، بۆیە بێت پێشە ئەم مەنتیقەیە چارەسەر کەین. بەچی چارەسەرەکەین؟ ئێمە چەند تەمرینێکم داناوە کە جێی خۆتا ئەگرێ و زۆر ئاسانە. ئەوەیە کە تۆ دەست دەکەیتە سەر ئەرزەکە، پشتت ڕێکەکەی لە چوارمەشقیە، باشە هەناسە وەرەگری، لەگەڵ وەرگرتنی هەناسەیە دەستی ڕاست بەرزەکەیتەوە بەبێ نوشتانەوەی ئەنیشکت و پاشان هێواش هێواش خۆتەکشێنی ژێرباڵ و کەلەکەت بە تەواوەتی ئەکشێنی لێرە ماوەی دە چرکە ئەمێنیتەوە بە هەمان شێوەی کە چوویتەوە تەمرینەکە بە هێواشی ئەگەڕێیتەوە هەناسە وەرەگری هەناساکەیتە دەرەوە پاشان قاچی شت ئەبێ بە هەمان شێوە بێت هەمان شێوە نابێ مانت بەرز بێتەوە دەستی چەپ هەش ڕاهێنانێ بەلای ڕاست کردت ئەبێ بەلای چەپیش بیکەی بەلای چەپ هەناسە وەرەگری بە هەمان شێوە. هەناسە ئەکەیتە دەرەوە. و پێویستیشەکە جلێکی موڕیحمان لەبەرا بێت ئێستا من ئەمڕۆ ناتوانم ئەم هەناسە ڕاهێنانە وەرەگریتەوە ئەنجام بەم. هەناسە ئەکەیتە دەرەوە. بۆ هەموو ڕاهێنانێک بەڵێ پێویستە جلەکانت زۆر مورتاح بی زۆرەوە بێ لە لە لەشت ئیزعاج نەکا تەسک نەبێ بۆی بتوانین ڕاهێنانەکە باشی ئەنجام بەی ئەمە ڕاهێنانی یەکەم بۆ هەر لایەک سێ جارێکەی هەر جارێک کە ئەمێنیتەوە دەست چرکە ئەمێنیتەوە یان دە ژمارە خۆ دەژمێری ڕانانی دواتر دەستی چاوەکەیتە ناوەڕاستی پشتت لە دواوە دەستەکەی کە دەکەیتە ڕانت هەناسە وەرەگری لەگەڵ وەرگرتنی هەناسە سوڕانێکی تەواو ئەی بە کەمەرت دە چرکە ئامێنیتەوە ئەمە بۆ ئەم لای ئەنجاممە بۆ ئەو لایکەش ئەیکەی و هەناسەدانەکەش بە هەمان ئەو شێوازی پێشووتر بێت کە باسمان ئەبێ لووت بەکار بێت بۆ هەناسە وەرگرتن و سکیش بەرز بێتەوە لە کاتی وەرگرتنەکەیە و پاشان توانین ڕانانی سێهەمیش بکەین دەست خەیتە دەستی ڕاست بۆ لای ڕانی چەپ دەستەکەی کەت ئەم شێوازە واکات ئێرەت زیاتر بکشێنیت دە چرکە ئەمێنیتەوە و پاشان بۆ ئەم لاش دە چرکە ئەمێنیتەوە ئەمە بەس بۆ ناوسکە ئەی هەنێک لە کەیسەکان باز لەوە ئەکەن کە ئێمە سنگمان شان و ملمان زۆر زۆر گرژ ئەبێ ئەویان چی ئەوە پەیوەندی هەیە بە چۆنێتی هەناسە هەڵمژینەوە ئێمە لە پێشترا باسمان کرد کە بە لوت هەناسە وەرەگرین و سکمان بەرزەکەینەوە بۆ کاتێک کە ئەم بەم شێوازە هەناسە وەرەگریت و هەناساکەیتە دەرەوە واکات بەشی خوارەوەی سیەکانمان بجوڵێ کە تایبەتە بە هۆرمۆنێک کە سیستەمی دەماری لەشمان خاوەکاتەوە parasympathetic nervous system بەڵێ لێرە چیەکە بەو شێوازە هەناسە ئۆتۆماتیکی شان و مل گرژی نامێنێ بەڵام کاتێک کە ئێمە بۆ شێوازە هەناسە نین بەدەم هەناسە بین یا مەسەلە بە لوت هەناسە بین بە هەناسەمان کورت بێ بەشی سەرەوەی سیەکانمانی شەکە کاوە تایبەتە بەو هۆرمۆنەی کە کاردانەوەی هەیە بۆ شتەکان تایبەتە بۆ هۆرمۆنی کە تووڕەبوون زیاکات و مەسەلە هێزێگەیا بەلەش قوت بەکارهێنی. بۆ نمونە هەنێک کەس هەیە لە کاتی گریانە هەنسکە ئەوە ئەو جۆری هەناسەیە کە سترێسەکەی بۆ زۆرتر ئەکات. سترێسەکەی بۆ زۆرتر ئەکات بەڵێ یا و لە هەمان کاتە ئەمە زیان بەخش نییە ئەگەر تۆ بتانی سوودی لێوەگری ئەم شێوازە هەناسەیەش سوودی خۆی هەیە بۆ نمونە کەسێک یاریزانی قورساییە کەسێک کە ئەوێت تاوباتە شتێک ئیشێکی ماڵە تاواتە شتێک پێویستە لێرە بەدەم هەناسە هەڵمژێ و بەشی سەروی سیەکانی بەکارێت ئەو کاتە تاوات بەکارێن وای ئەڵێ هێز بەرە خۆت بەڵێ لەورەیە تۆ ئەم شێوازیان ئەوە نییە بڵی بێکەڵک بێ بێسوود بێت لە کاتی خۆیان لە جی خۆیان سوودی هەیە یان کەسێک کە ڕاکە پێویستە ڕاکردنەکەی سەریعترکە لێرە هەناسەی کورت بە دەم ئەم هەناسەیەیات و سرعەت دروستەکە بۆ خۆی. ئێمە بارودۆخێکمان نەیە دڵەڕاوکێی کۆمەڵایەتی پێ ئەوترێ کە کەسەکە لە بارودۆخە کۆمەڵایەتیەکانا نائارامی و گرژی بۆ دروست ئەبێ بۆ ئەمەش بە هەمان شێوە هەر ئەو هەناسەدانی خاوبوونەوەیە بەکاربهێنێت یان جۆرەکەی تری چکە پێش بەرنامەکە باسی ئەوەت کرد وتت هەنێک کەس کە بۆی جورئەتێ پەیا بکا لەناو خەڵکا قسە بکا پێویستە کە ئەو. سترێسە بۆ خۆی دروست بکا بۆیە ها جورئەتی هەبێت جواب باتەوە ئەمەیان چۆن؟ ئەمە ئەتوانی تۆ ڕاهێنانی ئەو کاتە بە دەم هەناسایی بەشی سەری سیەکان ئەو هۆرمۆنە ئەڕژێت کە تۆ پێویست پێ لەو کاتەیە کە تۆ ئەم هۆرمۆنە ڕژا ئەو کاتە جەری ئەبیت لەو لە جوابانەوەی ئەو حاڵەتی خۆی کە دیفاع لە خۆتێ بکەیت بەڵام ئەوانەی دائیمەن تووڕەن پێویست بەوەکە کە هادێتر بنەوە چونکە زۆربەیان ئەڵێن ئەوانەی کە دایمە تووڕەن ئەگەر تێبینیان بکەیت بەردەوام هەناسە بەدەم هەڵەمژن بەدەم هەڵێمژن بەشی سەرەوەی سیەکانیان بەکارهێنن ئەوە هۆکارەکەی. ئەی شێوازی دانیشتن ئێستا هەنێک کەس هەیە دائیمەن لە دانیشتنی ئەها گرژە ئەمەش کاریگەری هەیە لەسەر ئەوەی کە تۆ جەستەت لە بارە ئارامیەکەیا نەمێنێتەوە؟ بە دڵنیاییەوە ئەم گرژیە ئەبێتە ستایلی ژیانی. وەکو کورد چۆنین دانیشتنمان چۆنە؟ وەکو کورد تەندروستە چونکە زۆر جار شاندایان هەیە و پاڵکەوتن هەیە. ئەوە کێتە سەرەوەی کە لەشی چەندێک هیلاکە چەند هیلاکە بۆیە پاڵیاتەوە یا شتێک ئەوە پەیوەندی هەیە بە هیلاکی لەشەوە ئەتوانین بڵێن relaxing یان دانیشتنمان تۆ هەمیشە کە شاندای زۆر گرفتت بۆ دروستەکە لایەکت زەختێکی زۆری ئازاری شانت بۆ دروستەکە فقراتت بۆ دروستەکە باشە ینی لەشە چێتە بارێکی زۆر ناجێگیرەوە ئەو لایە گرژە بێ ماسوکان بەردەما هی ئەو لایە دایمە تەشەنوجە بۆیە بێت تۆ لەسەر لایەک هەر نەمێنیتەوە گەر پاڵش کەوتی لەسەر لایەک نەمێنیتەوە بیان جلوبەرگ چی؟ بە دڵنیاییەوە یەکێک لە ڕاهێنانەکانی یۆگا ئەوەیە کە تۆ جلەکەت فەرح بێت وا نەبێت عەزێتت بە چونکە لە ناو لەشی ئێمەیە وزە هات و چۆکات ئەگەر جلەکانمان تەسک بێ ڕێگری لەم وزەیەکەین ڕێگری لەم وزەیەکەین کە بە ئیسراحەت هاتوچۆ نەکا لە لەشمانە و پێویستە تا فراوان بێت تا مرێح بێت جلەکان باشتر سوود لە تەمرینەکان وەرگین و لە کاتی ڕاهێنانە کەمترین مەسەلە بازن و ملوانکە و گوارە و دەست بەن و ئەمانە بۆی هیچ شتێک نەبێتە ڕێگر بۆ من پرسیارەکەم زیاتر هەر بۆ ژیانی ڕۆژانە بۆ ژیانی ڕۆژانە بۆ ئەوانەش کە دڵەڕاوکێیان کە تۆ بۆ ژیانی ڕۆژانە شەرت نییە تۆ تەعزیبی خۆت بی بۆ شتێک جلێکی تەسک پێڵاوێکی بەرز بە تایبەتی ئێستا کە دنیای سەعات بە پێڵاوی بەرزەوە بڕۆی معرەزی بۆ فەقەرات تێگەی زۆر باشە و کاریگەری ئەو ڕەنگەش کە لەبەریەکەی ئێمە لە یۆگایە لە ڕووی وزەیەوە زۆر ئیشەکەین یعنی ئەو شتە ئیشەکەی کە ئێمە هەمووی وزەیە ڕەنگی ڕەش وزە وەرەگرێت وزە ژیاتەوە ڕەنگی سپی وزە ئەبەخشێت بەڵام وەری ناگرێت من لە تەنیشت تۆیا دانیشم ئەگەر تۆ چەندێ سترێس بی ڕەنگی جلەکەم واکە ئەو سترێسی تۆ بۆ من نەگوێزرێتەوە بەڵام تۆ ڕەنگێکی ڕەشت لەبەرایە ئەگەر هەر شتێک لە ڕووی وزەوە کاریگەری بێ لە چواردەورە تەئسیر لە تۆ ئەکات چونکە ڕەنگەکە هەڵیەمژێ. پرسیارێکی ترم ئەوەیە ئایا بینینی ڕەنگەکانیش کاریگەری دائەنێ؟ بۆ نموونە تۆ زیاتر بەر ڕەنگی سەوز بکەویت بەر ڕەنگی سپی بکەویت یانی خودی ئەو بینینەش کاریگەری لەسەر ئارامبوونەوەی دەروونی مرۆڤ دائەنێت؟ بە دڵنیاییەوە لە یۆگایە ڕەنگی سپی دیاری کراوە کە تۆ زۆرینەی کات ڕەنگی سپی لەبەرکەی بۆ چونکە ڕەنگی سپی هەر بە بینینی کەسەکەی بەرامبەرت ئارامە بێتەوە کەسەکەی بەرامبەر هەست بە ئەمانێکەکە هەست بە ڕاستگۆییەکەکە ئەم ڕەنگە سپیە کاریگەری بەجێ هێڵێت لەسەر کەسەکە خودی خۆشی کە لەبەری کردووە چۆن ئێمە لە چواردەورمانە و هەموو شتێک وزەیە و کاریگەریمان لێکە گواستنەوەی ئەم وزەیە لە بینی هەموو تاکێکە ڕوو ئەیات ڕەنگی سپی واکات ئەم کەسە بەخشەر بێ ئەو وزەی کە تایەتی ئەتوانێت بیبەخشێت ڕەنگی سپی ئەتوانێت ببەخشێت بەڵام وزە وەرناگرێت وەکو قەڵغانێکە ناتوانێت ئەو وزەی دەرەوە وەرگێت بۆ خۆی بەرگری لە کەسەکە ئەکات ئەگەر کەسێک لە تەنیشت کەسێکەوە دانیشم بیرکردنەوەی زۆر بێت سترێس بێت خەفەتی هەبێت ناگوێزێتەوە بۆ من بەڵام ئەگەر ڕەنگی سپی لەبەر نەکەم بۆ نمونە ڕەنگی ڕەش لەبەرکەم هەموو شتەکانی چواردەورە گوێزێتەوە بۆ من. با بگەڕێینەوە سەر خودی خاوبوونەوەکانی کە ئەمان بێت ئێمە لە چارەسەرکردنی دەروونی بە تایبەتی بۆ ئەوانەی زەبری دەروونیان هەیە جۆرێک لە ڕاهێنان بەکار ئەهێنین کە خاوبوونەوەی جەستەیە و لە ڕێگەی ئەو پێنج هەستەوەرەی کە هەمانە بگەڕێینە بارودۆخێک کە هەست بە ئارامی بکەین بۆ نموونە ئێمە کە ئێستا لەم پارکەیاین تەرکیزمان لەسەر بینینی شتەکان بێ یانی لە ئێستەیا بین گوێمان لە دەنگی ئەو چۆلەکانە بێ یان دەست لەو چیمەنە بین کە لەو شوێنەیە هەیە کەواتە لە ڕێگەی هەستەوەرەکانمان بگەڕێینەوە بارودۆخی ئێستە و هەست بە ئارامی بکەین ئایا. ئەمە چی پێ ئەوترێ؟ ئەگەڕێ ئەچێتە بابی meditation و خاوبوونەوەوە یان بابەتێکی تر؟ لە یۆگایە هەشت پایەمان هەیە کە ئێمە لەسەری ئیشەکەین لە پێنجەم و شەشەمە پێنجەمیانەوەیە تەرکیز کۆکەیتەوە هەستەکانت هەمووی کۆکەیتەوە لە شەشەمەوەیە تەرکیزەکەیتە سەر یەک شت لە حوتەما meditation ڕۆیات meditation بە معناوی کە تۆ هیچ ناکەیت نەبیرەکەیتەوە نە تەرکیزەکەیت ئەمە قورسە ئیلا بێت تۆ چی بکەیت بە تەرکیز کۆکردنەوەیا بڕیت باشە ئێمە ئەو پێنج هەستەمان هەمیشە هەموو کەس کە تووشی ئەم دۆخا بێت هەستەکانی پەرش و بڵاوە بێت ئێمە بێت چی لێ بکەین ئەو هەستانی بۆ بگەڕینەوە هەست لە ئێستا ئەڵێ مێشکم مەشغوڵە بیر لە هەزار شتەکەمەوە ئیشی یۆگاش ئەوەیە کە تۆ لە ئێستا ئیشەکانت پێ بکات چونکە ئەوەی کە عەزێتمانەیات ڕابردووە داهاتوش قەلەقی داهاتوش سترێسمان بۆ دروست دەکات ئێمە بێت لەو دوانە دەرچین بینە ئێستا لە ئێستا چی بکەین ئەو هەستانەمان هەستیان پێ بکەین بۆ نمونە تام و بۆن و بەرکەوتن و پاشان چەشتن ئەمانە چی دەکەین هەمووی بی بیستن بین و ئەو ئاستی ئێستامان ئێستا هەست بە چیەکەین ئێستا جۆ چیت جۆ لێیە دەنگە دوورەکان دەنگە نزیکەکان دەنگەکانی ناو خۆت ئەبێت تۆمانە جیا بکەیتەوە وایە چکە و کەسێک کە دڵەڕاوکێی هەیە لەوانەیە هەر لە ژوورەکەی خۆی بێ هیچ مەترسیەکیش نەبێ بەڵام بیرەکاتەوە فڵانە کەس گاڵتەم پێکا لەوانەیە تەریق بکرێمەوان ئێ تۆ بگەڕێرەوە بۆ ئێستا کەواتە گەڕانەوەیە بۆ ئێستا. خۆی ترس ئەوەیە کە شتێک ڕووی نەیاوە تۆ ئێمە لێ ترسین چونکە کاتێک کە شتەکە ڕوو ئەیات ترس تر بوونی نامێنێ ئێمە تاو ئاسا ترسین کە شتەکە ڕووی نەیاوە و تاو ئاستە ئێمە بیرکردنەوە و هەمیشەش ترسەکە گەورەترە کە ڕووبەڕووی واقعەکە بیتەوە سێرەکەی نا زۆر ئاسان بووە تا گرنگی بەو بیرکردنەوانە بێ گەورەترە بێت کاشتە واقعەکە ئامادەی ڕووبەڕووی بیتەوانێ ترس نامێنێ ئەچیتە دۆخێکی کەەوە تۆ ئەبێ ئەم ڕووبەڕووبوونەوەیە لە پێشە ئەمە خۆت بنیات بنەی کە ئەمە بکەیت. لە دڵەڕاوکێیە کەسەکە بەردەوام نیگەرانی زۆری هەیە بۆ شتانێکی زۆر بۆ نموونە ئەڵێ ئیشەکەم وایە، ماڵەوەم وایە، مووچەکەم بەشم ناکا، بە تایبەتی ئەم بارودۆخەی کە زۆربەی خەڵکی تیایە. ئەم ڕاهێنانی تەرکیز کۆکردنەوەیە چۆن ئەتوانێ یارمەتی با؟ هەمیشە ئەو کەسێک کە بەو شێوەیە پەرش و بڵاوە هەستەکانیشی پەرش و بڵاوە هەموو شتێکی بڵاو بۆتەوە ئێمە بەم ڕایانانە وای لەکەین ئەم تەرکیز و ئەم پەرش و بڵاویە کۆکەینەوە ئەو پەرتبوونە ناهێڵین بەو ڕاهێنانی کە تۆ ئاگایی هەبێ لەسەر ئەندامەکانی لەشی خۆی ئێستا توانی ئێستا توانین ئەو ڕاهێنانە بکەین ئێستا لە شێو لەو باری کە خۆت پێت خۆش هەرچۆنێک باش ئەو باری کە ئێمە گرنگی پێین شێوازی چوارمشقی و پشتت ڕێک بێت لەگەڵ سەرتا و دەستەکانت بەبێ ئەوەی ئەنیشکت بنوشتێتەوە ڕێک بێت دەپی دەست دەتوانی دانی لەسەر ئەژنۆ دەتوانانی پشتی دەستت ئاخاتر هێواش چاوەکانت دابخە من ناوی ئەندامەکانی لەش دەیەمێت تۆ تەنها ئاگایی خەرە سەر ئەگەر هەست بە نائارامیەکەکەی ئارامتری کەرەوە لە ڕێی مێشکتەوە تەرکیز کەرە سەر بنی پێیەکانت پشتی پێیەکانت هەردوو پاژنە مەچەکی قاچت قاچەکانت ڕوخسارت ناوچەوانت تەوقی سەر پشتی سەر لای ڕاست و لای چەپی سەر ماسولکانی شان و ملت جومگەی شان قۆڵەکانت هەردوو ئەنیشک مەچەک جومگەی مەچەک لەپی دەست پشتی دەست پەنجەکانت ئەگەر لەشت نەگەیشتۆتە بارێکی ئارام ئەتوانی لە تەوقی سەر تا بنی پێیەکانت وەکو چۆن ناومان هێنا بەو شێوەیە ئارامی بە بە ئەندامەکانی لەشت وەکو سکانێک لە تەوقی سەر تا بنی پێیەکانت بە لەشتا بگەڕێن. سێ هەناسی قوڵ وەرگرە. لە قوڵیەوە هەناسەکەت بکەرەوە دەر. جارێکی تر هەناسی قوڵ بە هێمنی بکە دەر. جاری سێهەم هەناسێکی قوڵ لە قوڵیەوە بیکەرە دەر. بە هێمنی چاوەکانت بکەرەوە. ئەم ڕاهێنانە یارمەتی دەرێکە کە تۆ توانی بگەڕێتەوە بگەڕێتەوە بۆ ئێستای خۆت لەگەڵ ئێستای خۆت هەڵسو کۆت کەیت بە ئاگابی لە کۆتاییەک بە هێمنی چاوکەیتەوە لە کۆتایی هەستەکەی کە تۆ چ گۆڕانکاریەک بووە لە لەشتا ئەمە پێویستەکە کەسێک بیڵێت بەڵێ ئەم ڕاهێنانە لە سەرتا پێویستە لە ژێر چاودێرییا بێ لە ژێر چاودێری مامۆستا ئێستا بۆ نێوەی کە ویستمان شتەکە کەمێک بە سەریعی ئەگەر نا ئەم تەمرینە چارەکێک بۆ 20 دقەی پێچێت یانێکە بە بەوردی بیکەیت چونکە هەر ئەندامەکانی لەش نییە ئەچیتە ناو ناوی ئەندامەکانی ناوی لەش وانش تەرکیزیان نەخەیتە سەر ئەمە وها کات لەش تەواو تەواو ڕیلاکس بێت مێشک ڕێکە بێتەوە شەپۆلەکانی کە بۆی یەت ڕێک یەکات وایە من ئێستا دیقەتم ئەیا کە چ شوێنێکم گرژی تایە و چ شوێنێکم خاوە ئەی دەربارەی ئەوەی کە تەرکیز بخەیتە ئەنی لە هەمان کاتیشا ئەتوانی تەرکیز بخەیتە سەر ئەو شتانی ئەیبینی ئەو شتانی بۆنی ئەکەی ئەو شتانی کە گوێت لێ ئەبێ؟ هەموو ئاستێک هەموو تەمرینێک چەند ئاستێکی هەیە سەوەی کە ئێمە کردمان ئاستێکی سەرەتایی ئێمە لە چارەسەرکردنی دەروونیە پارچە پارچە تەکنیکەکان ئەهێنین و لە ڕاهێنانەکان بەکاری ئەهێنین. بەڵێ ئەمە ئێمە کردمان ئاستی یەکەمێتی توانین بڵێین ئاستی یەکەمێتی ئاستێک بوو کە تەنها ئاگامان لە جەستە بێت بۆ ڕاهێنانەکانی کەش بە دڵنیاییەوە شتی کە هەیە توانین لە چارەسەریوانە بکەین بەڵام کۆتا ڕاهێنان گەرمانێک کەسێک خۆی خاوکاتەوە چی بکەین توانێت ئەو کەسە لەسەر پشت پاڵ بێ لەسەر پشت پاڵەکە لە قاچی بستێک یان دوو بست بکاتەوە دەستی کەمێک دوور بێ لە خۆیەوە باشە بەو شێوەیە پاڵکەی لەسەر پشت لەسەر پشت پاڵکێ هەمیشە کاتێک کە خاوبوونەوە لەش دەست پێکەین بێت لە لای ڕاستەوە دەست پێ بکەین بۆیە کە کەسەکە دەستەکە بە خاوکردنەوە پێویستە دەستی ڕاستی گرشتە بۆ لە ڕاستەوە بۆی لێت تێک نەچێت زۆر باشە کاک هیوا بێجگە لەم ڕاهێنانانەی کە باسمان لێوە کرد کە زۆر کاریگەرن بۆ کەسانی کە پەشێوی دەروونیان هەیە پێشنیاری چ جۆرە شێوازی ژیان کردنێک ئەکەی بۆ خەڵکی بە تایبەتی لە ئێستەیا کە زۆرینەمان لە دڵەڕاوکێیان؟ ئامۆژگاری من بۆ ئەو کەسانە ئەوەیە کە ستایلی ژیانی خۆیان بگۆڕن بەوەی کە لە کاتی خۆیان بخەون خەوتنێکی ڕێک و خواردنی ڕێک و پێک لەگەڵیا هەناسەدانی دروست پاشان وەرزشکردن یان meditation کردن ئەتوانین چارەسەرێک بێ کە تر خەڵک هاوسەنگ بێتەوە. زۆر باشە وە گەر توانیشیان سەردانی سەنتەرەکانی یۆگا بکەن بۆی بە وردی و بە زانستیانە فێری ڕاهێنانەکان بن سوپاس بۆی کە بینەرمان بوون.